باشی عاشق ئەوە مەشغوڵی چیت؟ والله أنا هين سنية بس من كرد الأذاني كمان قەینا مشکلە نییە کێگەی مشكلة خەڵکی کوێی مصر خەڵکی مسری إيه سەر و سەرچاو لە هەولێر دەژیت إيه خۆشە هەولێر بەلاتەوە طبعا چەند ساڵە لە هەولێری بس ده صار 15 ساڵ أي والله. ئەی بۆ کوردێکە زۆر باش نییە کە 15 ساڵە لێرە يعني دزانم باشا بس کەم أقول کەم صعب إيه مشکلە نییە یەکتر تێگەێنین This is باشە our new home. This is our home. Okay, welcome to Kurdistan. Thank you so much. Welcome. لەگەڵ پرسیار و وەڵامە چۆنی؟ Question and answer. Yes, please. No problem. Feel No free. problem. Yes, feel free. Just Kurdish. It's okay. But Okay. I don't understand that much. يعني little. Kurdish No little. problem. No problem. پرسیارێکە لێ یەکەم وەڵامەکە زانی دەبیتە خاوەن خەڵات. إنشاءالله. ئینشاءڵڵا. ئەگەر نەزانی چیم پێشکەشەکەی؟ هیچ مشكلة خەڵکی نية. میسر دەنگیان زۆر خۆشە. إنشاءالله باش. گۆرانیم بۆ دەڵێ؟ يعني كم باش. باش. أكيد. ڕووباری نیل إيه. لە باکووری میسر هەڵدەقڵێت یان لە باشووری؟ جنوب من تحت. لە باشووری. لبشوري إيه من الجنوب أطول نهر. دەستخۆش ئەمە مەسر. وەڵامەکە ڕاستە تۆ خەڵکی میسری قەیناکە پێم خۆش بوو لەبەرەوەی تۆ خەڵکی میسری لە هەولێر ئەژیت پێم خۆش بوو بیتە خاوەن خەڵات باشە؟ خەڵکی کورد إيه. زۆر ڕێز لە میوانەکانی دەگرێت ینی ئەو میوانانی کە لە طبعاً، دەرەوە دێن طبعاً أكيد. تۆش لە میسرەوە هاتووی بۆ ئێرە ئێمە إيه. ڕێزت دەگرین پێمان إنشاء خۆشە ببیتە خاوەن خەڵات ممنون. باشە؟ إنشاء الله باش. دەستخۆش وەڵامەکە ڕاست بوو بوویتە خاوەن خەڵات فەرمونون ئەوە کارتی ئێمە دەچی لە دیجیتال ستیلێ بازار دەکەیت إن شاء الله. باشە لە شتێکی خۆشم پێشکەشکە گۆرانێکی خۆشم بۆ بڵێ قراني؟ بەڵێ أغني يعني ما أعرف. والله ما أعرف أغني. شوية أنا أحب الغنى أحب أستمع. أها إيه يعني بليند إبراهيم مثلا بليند أحمد إبراهيم. خليل. أحمد إيه خليل طبعا إيه. باشا طبعاً. تۆزێکم بۆ بڵێ تۆزێ کەم تۆزێ والله ما أعرف. لێتەڵ والله ما أعرف. أحمد خليل ما أعرف. والله ما أعرف. أحمد خليل يغني لجورج كتير. أي والله. أستاذ بليند طبعا. إيه. أستاذ عدنان كريم. شوية والله ما أعرف. بخاطر أني شوية ممنون. والله ما لو أعرف عادي أتيت. شكرا. چی بکەین هیچمان بۆ ناڵێ دەست خۆش سپاس بۆ بەشداریکردنت کاتێکی خۆش خوار لەگەڵ إن شاء الله. زۆر سپاس زور سپاس. سپاس شكرا. سپاس خوار لەگەڵ